سڵاو لە ئێوە و لە بینەرانی کەناڵە جوانەکەتان، زۆر سوپاس بۆ ئەم دەرفەتەی بە ئێمەتان بەخشیوە. بەڵێ کەواتە دکتۆر ئەتوانی باسی لە تایبەتمەندی ئەم نەشتەرگەریەمان بۆ بکەیت کە دەوترێت دانانەوەی سی؟ زۆر سوپاس. لە ڕاستیدا ئەم جۆرە نەشتەرگەریانە لە قۆناغێکی پێشکەوتوودایە لە ئێستادا لە وڵاتەکەمان. ئێمە ئەو کاتەی کە چوین بۆ شەنگەهای بۆ دەورەیەک سەبارەت بە ئەنجامدانی نەشتەرگەری لە ڕێگەی کونێکی 2 بۆ 4 بۆ 5 سانتیمەتری لە ژێر باڵی هەر نەخۆشێک کە گرێی سیەکانی هەبێ، گرفتی سیەکانی هەبێ، وەرەم یان شێرپەنجەی سیەکانی هەبێ. ئێمە دوای ئەو دەورەیە و وەرگرتنی شەهادە، سوپاس بۆ خوا توانیمان کە ئەم نەشتەرگەریە بۆ هاونیشتیمانێکی ئازیزمان ئەنجام بدەین لە ڕانیە لە بەرواری 27/2 بوو ئەم ساڵ. ئەم نەشتەرگەریەمان کە ئەنجام دا، نەخۆشەکەمان کۆکێکی زۆری هەبوو. دوای کە هات بۆ لامان نازوورمان بۆ کرد، نازووری ڕێڕەوی هەناسە، بۆ ئەوی بزانین کە ئەو کۆکە درێژخایەنە چییە هەیبوو. بۆ کۆکە درێژخایەنەکەی لە وابزانم 2013ەوە هەبوو. لە ئەشعەکە دەرکەوت بوو کە گرێکی بچووک لە ڕێڕەوی هەناسەیدایە، لە بەشی لای ڕاستی ڕێڕەوی هەناسەی. اینجا ئێمە نازوورمان کە بۆ کرد، بۆمان دەرکەوت کە ئەو گرێیە زۆر گەورە بووە. بۆ؟ چونکە لە ئەشیعەکەی 2021 دا بە بەراورد بە 2013 زۆر زۆر گەورەتر بوو. لە نازوورەکەشدا هەروەکو دەردەکەوێت کە گرێیەکە لە ناو ڕێڕەوی هەناسەی لەگەڵ هەموو هەناسەدانێکدا، لەگەڵ هەناسەدانەوە و هەناسە هەڵمژیندا دەجوڵێ. لەگەڵ هەموو جوڵەیەکیشدا ناوپۆشی ڕێڕەوی هەناسە وایە کە هەر تەنێکی نامۆیان هەر شتێکی تێدابێ دەبێتە هۆی خوراندن یان ناڕەحەتکردنی نەخۆشەکە، بەمە کۆکێکی زۆری بۆ دروست دەبێ. ئەو نەخۆشەمان کە کۆکە زۆرە و بەردەوامەی هەبوو، پێشتر نازوڕی بۆ نەکرابوو. ئێمە کە نازوڕمان بۆ کرد، ئەو گرێمان بۆ دەرکەوت، بڕیارماندا لەوەی کە بەشێکی ئەو ڕێڕەوی هەناسەی بۆ ببڕین. بەڵام لە ناو نەشتەرگەریەکەدا کە نەشتەرگەریەکەش دەردەکەوێت بە نازوڕ کە بۆمان کردووە، ئەم گرێ زۆر تەشەنەی کردبوو. بۆ؟ چونکە خودی شێرپەنجەکەی کە لەو شوێنەدا هەبووە، ئەو گرێیە لە جۆرێکی شێرپەنجەیە کە بە هێواشی گەشە دەکا، ڕەبتی بە هۆرمۆناتەوە هەیە. ئەم بە هێواشی گەشەکردنەی لەوانەیە چەند ساڵێک بخانێت تاوەکو بگاتە ئاستێکی وا دوو بەشی خوارەوەی سیڕاستی بگرێتەوە. بۆ؟ چونکە سیڕاست سێ بەشە، ئەو دوو بەشی تەواوی گرتبوو. هی ئەوە نەبوو کە ئەو دوو بەشە بهێڵینەوە. ئێمە دوو بەشەکەشمان لابرد، بەشی سەرەوەشمان لابرد. دواتر ئەو بەشەی سەرەوە کە گرێگەی تێدا نەمابوو، نەبوو بووە هۆی لە کارکەوتنی و سیەکەی هی ئەوە نەبوو فڕێی بدەین، چانمانەوە، جارێکی کە دامان ناوە. هەر لە ڕێگەی ئەو نازوڕەوە دوو بەشەکەی کە خراپ بوو، لە کار کەوتبوو، شێرپەنجەی تەواو تێدا بڵاو بوویەوە، لامان برد. بەشەکەی تری کە پاک بوو دامان نایەوە. طبعا ئەم نەشتەرگەریە لە ڕاستیدا پێشتر بە فتح صدر یان کردنەوەی سنگ ئەنجام دەدرا. کردنەوەی سنگیش لای هەموو کەسێک ئاشنایە کە نزیکەی 15 بۆ 20 25 سانتیم دەکرێتەوە. ئێمە جگە لەوەی کە تەنها 4-5 سانتیمێکمان کردبوویەوە، دوو بەشی سیشمان هەر لەو ڕێگەیەوە لابرد، بەشەکەی تریشمان کە چاندەوە. ئەمە خۆی دەگمەنە. دەگمەنیەکە تریشی لەوەدایە کە تۆ ئەم نەشتەرگەریە لەم کونە بچووکەوە ئەنجامەدەی، کاتێکی زۆری دەوێ، ناڕەحەت بوونێکی زۆری دەوێ. ئێمە و ستافەکەمان کە بە سوپاسەوە لەگەڵ پزیشکانی نەشتەرگەری لەم شێوەیە لە بنباڵە بۆ کەسە ئەنجام دەدرێت لە هەرێمی کوردستان، یەکەم جارە بەم شێوەیە ئەنجام دەدرێت، واتە پێشتر لە ڕێگەی کردنەوەی سنگی کەسەکە ئەنجام دراوە. پێشتر لە ڕێگەی کردنەوەی سنگ بوو، دەگمەنیش بوو. بەڵام ئەوەی ئێمە دەگمەنەکەی تەنها ئەوە نییە کە لە ڕێگەی نازوڕەوەیە. بۆ؟ دوو بەشی سیمان لابرد، بەشێکی تریشمان چاندەوە هەر لەو ڕێگەیەوە. ئەمە یەکەم جارە لە عراق ئەنجام دەدرێت، نەک تەنها لە هەرێمی کوردستان. بۆ؟ چونکە ئەو ئامێرە پێشکەوتوانەی کە لە ئێستادا لە بەردەستی ئێمەیە و ئەو کاتێک ئێمە لە شەنگەهای دەورەمان لەسەر دەکرد، هێشتا FDA approve ی وەرنەگرتبوو، لەژێر تێز بوو. کە ئێستە لای ئێمەیە FDA approve یشی وەرگرتووە و هەم یەکەم جاریش هەر لە عێراق لای ئێمەیە و ئامێرە پێشکەوتووە بە سوپاسەوە ئێمە لە دەڤەری ڕاپەڕین ئەو نەشتەرگەریانە ئەنجامەدەین تا ئێستا بۆ چەندین چارەخوازمان لە ڕێگەی ئەو کونەوە چەندین نەشتەرگەری ئەنجام داوە بەس ئەوەی ئێمە کە دەگمەنە بۆ یەکەم جارە لە عێراق بەم شێوازە ئەنجام دەدرێ و دوای نزیکی سێ کاتژمێر لە نەشتەرگەریەکە نەخۆشەکە بە پێی خۆی هاتوچۆی ئەکرد تەندروستی زۆر باش بوو توانایەکی باشی هەبوو ئازاری نەبوو ناڕەحەتی کردنەوەی سنگی نەبوو سوپاس بۆ خوا کە توانیمان ئەو نەخۆشە لە ئازاری کردنەوەی سنگ لەبەرچی لەبەروی چەندین ماسولکە ئەبڕین ئەچینە نێوان پەراسوەکانەوە بەڵام ئێمە هیچ ماسولکەیەکمان نەبڕی تەنها لەو کونەوە ماسولکەکانمان لێک جیا کردەوە و ئامێرەکانمان خستە ناوە و بەپێی پێویستی کارمان تێدا دەکرد وەکو لە نەشتەرگەریەکەدا دیارە ئەو گرێش طبعا ئێمە ئەو نەخۆشەمان دەگمەنیەکی تری لەوەدا بوو کە پێش چەند ساڵێک مەمکی لابرابوو بۆ لەبەرو شێرپەنجەی مەمکی هەبوو گورچیلەیەکی لابرابوو شێرپەنجەی گورچیلەی هەبوو ئێمە گومانەکەین ئەم نەش ئەم با بڵێین ئەندامانەشی کە لابراوە هەر بەهۆی ئەو خودی شێرپەنجەیە بووە کە ئێمە لە با بڵێین سنگی یان سیەکانیدا دۆزیمانە و ناردمان بۆ پزیشکی پسپۆڕی نەخۆشی زانی و ئەویش نەخۆشیەکەی کە تەشخیس کرد و نەخۆشەکەی بۆ پشتڕاست کردینەوە کە ئەو carcinoid tumor ە یان شێرپەنجەیەکە کە هێواش گەشە دەکا ئەکرێ لە هەر شوێنێکی جەستەدا بێ بەڵام سوپاس بۆ خوا ئێمە ئەو ئەنجامەمان وا بۆ دەرکەوتبوو کەوا بە تەواوی لابرا و هیچ بەشێکی تری یان ئەو بەشی تری کە لامان بردووە پاک کراوەتەوە دوورە لەو نەخۆشیان هیچ ئاسارێکی ئەم نەخۆشی تێدا جێ نەماوە. بەڵێ کەواتە ئەم نەشتەرگەری دانانەوەی سی دەکرێت بڵێین بۆ هەموو کەسێک ئەنجام ئەدرێت و ئەم خاتوونە تەمەنی 65 ساڵە کەواتە دەکرێت بڵێین تەمەن لێرەدا لەبەرچاو ناگیرێت لە هەمان کاتدا چۆن ئێوە بڕیار دەن کەسێک ئەم نەشتەرگەری بۆ ئەنجام بدەن؟ ئەم جۆرە نەخۆشیە بە زۆری کەسانی سەروو تەمەنی 63 ساڵ دەگرێتەوە دەکرێت لە هەر تەمەنێکدا ڕووبدا دەکرێت لە هەر ئەندامێکی جەستەشدا بێ و لە نێریان لە مێشدا ڕوودەدا بەڵام ئێمە ئەوەی کە بەلامانەوە گرنگ بوو ئەوە بوو کە ئەو نەخۆشە کۆکێکی درێژخایەنی هەبوو ناڕەحەتیەکی زۆری هەبوو، لە ئەشعەکە دەرکەوتبوو بەشی ناوەڕاست و خوارەوەی سی کاری نەدەکرد، ئەشعەکە وا پیشانی ئەدا کە بە تەواوی پوکا بوویەوە، بۆ؟ چونکە ئێمە سی تەنها ئەوە نییە کە خوێنی بۆ بچێ، ئەبێ هەواشی بۆ بچێ، بۆ؟ بۆ ئەوەی ventilation perfusion واتە ڕۆیشتنی هەوا و خوێن بە یەک جار بۆ خودی سیەکان هاو تەریب بێ لەگەڵ یەکدی تاوەکو ناڕێکیەک دروست نەبێ و نەبێتە هۆی دابەزینی ئۆکسجین، نەبێتە هۆی ناڕەحەت بوون، نەبێتە هۆی تەنگە نەفەسی لە نەخۆشەکەدا. بەڵام ئێمە دوای ئەوەی کە ئەو نەشتەرگەریەمان ئەنجامدا بۆ ئەوەی دڵنیا بینەوە لەوەی کە ئەو گرێ لەو شوێنە بە تەواوی پاکراوەتەوە یان ئەو بەشەی سیکە چاندوومانەتەوە و لەگەڵ بەشەکەی تری ڕێڕەوی هەناسەمان دووریوەتەوە، هەر لە ناو نەشتەرگەرییەکەدا ئامێری پێشکەوتوومان هەیە، ئامێرەکەمان بردووتە ناو نەشتەرگەرییەکە نازوڕی بۆ ئەکەین، واتە دوای لابردنی tube ی ڕێڕەوی هەناسە ئێمە نازوڕی ڕێڕەوی هەناسەمان بۆ کرد، هەروەکو لە ڤیدیۆکەدا دەبینین نازوڕەکەمان بۆ کردووە، شوێنی تەقەڵەکان دیارە بە تەواوی یەکتری گرتۆتەوە، واتە بە تەواوی بە جوانی دووریومانەتەوە و ئەو گرێی کە پێشتر لە پێش نەشتەرگەریەکە نازوڕی بۆ کرا و بۆمان کردووە با بڵێین گرێکە دیارە، دواتر دەبینین دوای نەشتەرگەریەکە گرێک نەماوە. ئەمە دەرخەری ئەوەیە کە بە تەواوی بە جوانی بە پاچی کارەکەی بۆ ئەنجام دراوە. ئێمە بۆ هەموو ئەو هاونیشتیمانیانەی کە گومانەکەین کە ڕێڕەوی هەناسە ناڕێکیەک، ناڕەحەتیەک، گرێیەک، تەنێکی نامۆی تێدایە، ئامێری پێشکەوتوومان هەیە هەر لە ناو نەشتەرگەریەکە دەتوانین نازۆڕی بۆ بکەین. بەڵێ. کەواتە لێرەدا بۆ نمونە ئێوە وەکو چۆن بڕیارتان دا نەشتەرگەری دانانەوەی سی بۆ ئەم خاتوونە ئەنجام بدەن؟ لێرەدا گەر بێت و کەسێکی تر ئەم نەشتەرگەری بۆ ئەنجام بدرێت ئەو پشکنینانە چین ئێوە سەرەتا ئەنجامی دەن ئنجا ئێوە وەکو پسپۆڕان بڕیار دەدەن کە نەشتەرگەری دانانەوەی سی بۆ بکەن دەکرێت چ پشکنینێک ئەم کەسە ئەنجامی بدات؟ لە ڕاستیدا ئەو هاونیشتیمانیانەی کە کۆکێکی درێژخایەنیان هەیە، تەنگە نەفەسیان هەیە بە نەبوونی هەر هۆکارێک. لە ئێستادا ئێمە دەزانین کە کۆرۆنا زۆر باوە، خەڵک زۆر کۆکەی هەیە و تەنگە نەفەسە. لەوانەیە لەگەڵیدا تێکەڵاوبوونێک لەگەڵ جۆرێک لە نەخۆشی درێژخایەن دروست ببێ یان زیاتر ببێ. ئێمە چی بکەین یان هاونیشتیمانی چی بکا؟ سەردانی پزیشکی پسپۆڕانی تایبەت بە سنگ و سییەکان دەکا. پزیشکی پسپۆڕ سەرەتا کۆمەڵێک پرسیاری لێ دەکا، لە مێژووی دەکۆڵێتەوە، دەزانێ کە ئەمە لەوانەیە نەخۆشیەکی درێژخایەن بێ. ئینجا پشکنینی سنگی بۆ دەکا، لەوانەیە ئەشعەیەکی گرنگی سییەکان کە پێی ئەڵێن CT scan ی بۆ ئەنجام بدرێ. ئەنجامدانی ئەم CT scan ە دەرخەری کۆمەڵێک ناڕێکییە یان. وردەکاری زیاتر دەخەینە ڕوو لەگەڵمان بمێنەرەوە. چی؟ بەڵێ ئێمە ئەو نەخۆشانەی کە دێتە لامان بەپێی پسپۆڕی تەوان بە سوپاسەوە زۆربەی پزیشکانی کوردستان هەماهەنگێکیان لە نێواندایە بۆ ڕاوێژکردن بە تایبەتتر لە دەڤەری ڕاپەڕین من سوپاسی پزیشکە بەڕێزەکان ئەکەم هەموو ئەو جارانەی کە هاونیشتیمانییەک ناڕەحەتییەکی هەیە لە سنگ و سیەکانی پێویستی بە ڕاوێژکردنە ڕاوێژمان پێ دەکەن و ئێمەش کە لە کاتی ئەنجامدانی هەر پشکنینێکدا ڕاوێژ بە بەڕێزیان ئەکەین بە پێی پسپۆڕییەکان. ئەو هاونیشتیمانیانەی کە دێنە لای ئێمان وەکو ئەم هاوڵاتیە ئەم دایە بەڕێزە کە ئێمە چەندین پشکنینی پێشتریش بۆ کرابوو ئێمەش پێش نەشتەرگەری چەندین پشکنینمان بۆ ئەنجامدا گرنگترینی پشکنینی ئەشعەیەکی ملەوەنە کە پێڵێن CT scan. CT scan لە ئێستادا لە دەڤەرەکەماندا بەردەستن لە چەند شوێنێک هەیە سوپاس بۆ خوا کە هاونیشتیمانیان بە ئاسانی دەتوانن ئەم پشکنینە بکەن ئەگەر پێویست بکە. ئەو هاونیشتیمانی کە ئەم CT scan ەی بۆ دەکرێ وەکو هێڵکارییەکی سنگ و سیەکانە واتە خەریتەی سنگ و سیەکان بە تەواوی پیشانی ئێمە دەدا لە کوێ ناڕێکییەک تەنێکی نامۆ، گرێیەک، هەوکردنێک هەبێ، ئێمە دەتوانین بە ڕاوێژکردن لەگەڵ پسپۆڕی تیشک و لەگەڵ پسپۆڕی تایبەت بە خوێندنەوەی ئەم CT scan ە بگەینە ئەنجامێک کە ئەو نەخۆشیە لە کوێی یان لە کامە بەشی سنگی نەخۆشەکەدا هەیە. دواتر پشکنینەکانی تر کە ئەنجام دەدەین پێش نەشتەرگەری کە ئامادەکاری بۆ دەکرێ بۆی بزانین ئایا نەخۆشەکە گرفتی گورچیلەی هەیە، گرفتی دڵی هەیە، گرفتی جگەری هەیە، گرفتی کانزاکانی هەیە، گرفتی خوێنی هەیە، هەموو ئەمانە کە پشکنینی تەواو ئەنجام دەدرێت ڕاوێژ لەگەڵ پزیشکی پسپۆڕانی تایبەت دەکرێت دواجار هەمووی دەخرێتە بەردەمی پزیشکی بێهۆشکاری. ئێمە بە سوپاسەوە لێرە پزیشکی بێهۆشکاری زۆر کارامە و شارەزا و لێهاتوومان هەیە کە هاوکارن و گرنگترینیش بۆ ئێمە ئەوە بووە کە ئامێری double lumen واتە سۆندەیەک بۆ ڕێڕەوی هەناسە دادەنرێ کە لە یەک کادا دەتوانرێ لای ڕاست و لای چەپی سنگ هەوای پێ بدا بۆچی؟ بۆی بتوانین ئێمە ئەگەر لە لای ڕاست ئیش بکەین لای چەپ هەوای بۆ بڕوا لای ڕاست هەوای بۆ نەیە بۆ بۆی سیەکە بە تەواوی نەکرێتەوە ئێمە ئەگەر ببینن ئەو کاتێک کە نەشتەرگەریەکەمان ئەنجام داوە قەفەزەی سنگ سیەکەی تێدا پوکاوەتەوە. بەڵام دواجار کە داوا لە پزیشکی پسپۆڕی تایبەت بەو بەشە دەکەین کەمێک هەوا بنێرێ بۆی بزانین سیەکەی کە چاندومانەتەوە ئیش دەکا دەبینین دەکرێتەوە و ڕەنگێکی تاریکی تۆخ کە نەکراوەتەوە و هەوای بۆ نەچووە دەگۆڕێ بۆ ڕەنگێکی پەمەیی کاڵ بۆ ئەمە دەرخەری ئەوەیە کە هەم پزیشکی پسپۆڕی بێهۆشکاریەکە بە تەواوی double lumen ەکەی داناوە هەم ئێمەش بە تەواوی توانیومانە ڕێڕەوی هەناسەکەی بگەیەنینەوە دۆخی تەندروستی پێشتر. بەڵێ وەکو ئێوە چۆن بڕیارتان داوە کە نەشتەرگەری بۆ ئەم خاتوونە ئەنجامدان لە ڕێگەی بن باڵەوە لە هەمان کاتدا گەر ڕێگەی تر بێ بە فەتح سینگ بێت بەڵام ئێوە لە چ کاتێکدا بڕیار دەدەن بۆ منە ئەم نەشتەرگەریە بۆ کەسێک ئەنجامدان گەر بێت و پێویستی بە ئەنجامدانی ئەم نەشتەرگەریەش بێت دەکرێت بڵێین بۆ کێ ئەم جۆرە نەشتەرگەریانە ئەنجام نادرێت؟ لە ڕاستیدا بەهۆی پێشکەوتنی زانستەوە بە تایبەتی لە بەشی سنگوسیەکان ئێمە هەموو ئەو نەشتەرگەریانەی کە بە ڕێژەی 90% کە پێشتر بە کردنەوەی سنگ ئەنجاممان داوە ئێمە لە دەڤەری ڕاپەڕین با بڵێین بە نمونە بهێنینەوە لە دەڤەری ڕاپەڕین بە ڕێژەی 90% تەنانەت ئەو هاونیشتیمانیانەی کە بە ڕووداوی هاتوچۆ بە هۆی بەرکەوتنی زەبرێکی دەرەکی بێ گوللە بێ چەقۆ بێ سیەکانی بریندار بێ لە ئێستادا ئێمەش دیسان لە ڕێگەی نازوڕ یان ناوسیبینی یان نازوڕی سنگ کە لە ڕێگەی سێ بۆ چوار بۆ پێنج سانتیمێک لە ژێر باڵی دەچینە ناو سنگ هەموو ئەو پێویستیانەی کە بۆی ئەنجام بدرێ ئەنجام دەدەین کەواتە کردنەوەی سنگ بە ڕێژەی 90% کەمی کردووە بەڵام هاونیشتیمانییەکە گرێکی زۆر گەورە، ناڕێکێکی زۆر یان خراپبوونێکی یان با بڵێین با بڵێین. لە توانای ئەنجامدانی نەشتەرگەریەکە لە ڕێگەی نازوڕەوە نەبێ یان ئێمە جاری وا هەیە لە ناو نەشتەرگەریەکەش کە بە نازوڕ نەشتەرگەریەکەی بۆ ئەنجام دەدەین دەبینین تەواوکردنی نەشتەرگەریەکە یان بەرەو پێشچوونی نەشتەرگەریەکە یان ڕوودانێکی نەخوازراو بۆ نمونە نەزیفبوونێک خوێنبەربوونێک توش دەبێ تەبعەن ئەگەر کۆنترۆڵ نەکرێ مەجبورین کە سنگی بۆ بکەینەوە بەڵام ئەو کاتە لە جیاتی 30 سانتیمێک بکەینەوە تەنها 10 سانتیمێک 15 سانتیمێک دەکەینەوە و خوێن بەربوونەکەی کۆنترۆڵ دەکەین و دەتوانین بەردەوام بین بەڵام تا ئێستا دەگمەن وابووە کە تووشی خوێنبەربوون بین لە ڕێگەی نازوڕەوە بۆ چونکە کە تۆ کەلوپەل و ئامێری تەواو پێشکەوتوو لەبەردەستدا بوو کۆنترۆڵکردنی ئەوەش ئاسان دەبێ بۆیە دەتوانین بڵێین بە ڕێژەی 90% کردنەوەی سنگ کەمی کردووە. بەڵێ زۆر سوپاس بۆ دکتۆر ڕەوەند عەبدولرەحمان کە پسپۆڕی نەشتەرگەری سینگ و دڵ و بۆریەکانی.